بینەران بیسەرانی خۆشەویست سڵاوی خواتان لێبێت با جارێک تریش لە بەرنامەکەتان بە یەک دەگەینەوە هیوادارین ئەڵقەی ئەم جارە جێگەی ڕەزامەندی هەموو لایەک بێت خۆشەویست حەزمان نەکرد باسی شتی خۆش بکەین ئێوە دڵخۆش بکەین بەڵام سروشتی بەرنامەکە وایە ئێمە قسە لەسەر کێشەکانەکەین ئەکید کێشەکانیش ئێوەش و ئێمەش غەمبارەکەن بەڵام هەتا دەست نەخەینە سەر برینەکان چارەسەری کێشەکان ناکرێت لەبەرەوە ئێمە هەر جارە و باسی کێشەیەک ئەکەین تر کێشەکە دەروونی بێ کۆمەڵایەتی بێ پەروەردەیی بێ قسەی لەسەر ئەکەین لە ناو خێزانی زۆربەمانا هەیە لەوانەیە خێزانەکەی تۆ ئیشەڵا لەوە بە دوور بێ بەڵام خێزانی تر هێن کێشەیان هەیە و ئەگەری ئەوەش هەیە ئێمەش مرۆڤین ڕۆژێ لە ڕۆژان هەمان کێشە لە دەرگای ماڵەکەمان با ئینجا چۆن ڕووبەڕوویە بینەوە چارەی گونجاوی بۆ ئەدۆزینەوە چۆن بە شێوەیەکی زانستیانە دەسەخەینە سەر برینەکان ئەوە هەوڵێین لە هەموو حەڵقەیەکە ئەوەندەی لە توانامانە بێت و میوانیشمان هەیە، میوانەکانیش هاوکاریمان ئەکەن بۆی بتوانین چارەسەری گرفتەکان بکەین. گرفتی ئەمجارەمان، کێشەی ئەمجارەمان کێشەی نێوان ژن و پیاوێکە. ژنەکە هاوسەرەکەی و تاوانبارەکە کە ڕەزیلە دڵی نایە سەفەریان پێ بکە خۆی هەر ڕۆژەی لە وڵاتێکە چی پێ خۆش بێ ئەیکا بەڵام خێزانەکەی ئەڵێ بۆ ئێمە ئەمە ناکا ئەمە بە ڕەوایە نابینێ بۆ ئێمە مناڵەکان ئێمەی بێ بەش کردووە سەرەتا کە سەیرەکەی بە ڕواڵەت وا دیارە هۆکارەکە ڕەزیلی و قرچۆکیە تەبان ئەم حاڵەتە هەیە بەڵام لەمەی ئێمەیان نییە بە ڕواڵەت وا دیارە بەڵام کاچینە ناوەرۆکەوە نە بابەتێکی ترە تەبان ئێمە زۆر حاڵەت هەیە ئێمە لە زانکۆ زۆر باوک هەیە ڕەزیل و قرچۆکە پارە نایە بە کچەکەی خۆی کچەکەی ناچارەکە دەست لە هاوڕەکانی پانکاتەوە لە کاتێکە باوکەکە زۆر بە تواناشە ئێمە ڕەزیلی ئەوە ئیشڵا لە داهاتوو زیاتر قسەی لەسەرەکەین بەداخەوە خۆشی بێ بەشەکە مناڵەکانیشی بێ بەشەکە ئێمە چەندەها نامەمان بۆ هاتووە دەربارەی ڕەزیلی و قرچۆکی خۆتان ئەزانن ئەم خواردنەی بایعی تەوزیع ئەکەن یانی ئەو پێرفێکت و لە سەتا سەتە و عیاری 24 نییە تا ئینسان ئەمەندە عشقی بێت لەگەڵ ئەوەشا خێزان هەیە باوکەکە کە بایعەکە وەرەگرێ ئەیباتە ژێرزەمینێکەوە نێ بە کەوچگە یا بە مناڵەکە نەخت بایعەکە خۆی ئەبێت چی بێت ئەبێ مادەکانی چەند گرنگ بن کەواتە لێرەدا ڕەزیلی دیاردەیەکی کۆمەڵایەتی دەروونیە لای زۆر کەسەیە بەڵام ئەم کەیسەی ئێمە قسەی لەسەرەکەین لە ڕواڵەتا وا دیارە هاوسەرەکەی وا تێگەیشتبوو کە پیاوەکەی ڕەزیلە بەڵام دوای ئەوەی چەند جارێک لەگەڵیانە دانیشتین کە بۆمان دەرکەوت پیاوەکە هۆکارە سەبەبە ڕئیسیەکەی کە ئەم خێزانەی نابا بۆ سەفەر بۆ ئەم لاولا ئەوە نییە مەسەلە پارەی نەبێ یاخود ڕەزیل و قرچۆک بێ دڵی نێ نەخێر هۆکارەکە دەرکەوت دەرونیە خۆ ڕەزیلیش بنەمای دەرونی هەیە بەڕێزان بەڵام ئەمە وەکو نەخۆشی ڕەزیلی بەدەست خۆیەتی نایکا ئەترسێ پارەی لە دەچێ دڵی نایە چی چی ئەزانێ هەستی پێکا بەڵام ئەم کەیسەی ئێمە لەسەر مستەوای لاشعورە نەستیە کەسەکە خۆی هەستی پێ ناکە هۆکارەکە چییە هۆکارە لای هەموو کەسێک نییە بەڵام ئێمە لە دەروونزانیە پێڵێن فۆبیا پێڵێن تۆقین عەرەبی پێڵە ڕوهاب ترسێکی نائاساییە. بۆ پێی ئەڵێن فۆبیا؟ یانی لەگەڵ ترسی تەبیعیە جیاوازەکەی چیە؟ ترسی سروشتی ئەوەیە هەموو کەسێک لێ ئەترسێ. کێ هەیە لە ئێمە بۆ نمونە لە شێر نەترسێ، لە پڵنگ نەترسێ، لە ئاگر نەترسێ، لە شتی مەترسیدار هەموومان ئەترسین ژیانمان بکەوێتە خەتەرەوە. بەڵام دەکرێ ئینسان لە تاریکی بترسێ؟ دەکرێ ئینسان لە شوێنی بەرفراوان بترسێ؟ دەکرێ نەوێرێ سواری قادرمە بە قادرمەیا سەرکەوێ، نەتوانێ بچێتە قاتی سەرەوە، نەتوانێ سواری مەسعەد بێ، نەتوانێ سواری تەیارە بێ تا دوای. ئەمانە فۆبیان، ئەمانە تۆقینن. واتە نەخۆشییەکە حاڵەتێکی ترسە لای هەموو کەسێک نییە لای هەندێک کەس هەیە و مەنتقیش نییە یانی نابێ خەڵک لەو شتانە بترسێ بەڵام ئەم کەسە تووشی بە هۆکارەکەی دەروونییە بەڵام فۆبیاکەی چییە بۆ وایە ئەبێ گوێ لە خۆی بگرین. پاش کەمێکی تر دێینە خزمەتتان ئەو دواوسەرە بەڕێزە بانگەکەین و هەر یەکە و دەردە دڵی خۆی بکات ئێمە ژەونی لە توانامانە بێ هاوکاریان نەکەین و لە دواییش ڕاو بۆچوون و تێبینی ئەم میوانە خۆشەویستانە وەرەگرین بەشکم بە هەموو لایە هەوڵ بین ئیشەڵا کێشەکەی چارەسەر بێ پاش کەمێکی تر دێینەوە خزمەتتان. خۆشەویستان دووبارە سڵاو خاتون گیان ئینە خزمەتە یەکەم جار. تەبعەن تۆ خۆو پێ خۆش نیە ناوی خۆت خەڵک بناسێ و مافی خۆتە پێ دەڵێن سۆز خۆ بێ شتێک لە بینمانە هەبێ تا بتوانین قسەی لەسەر بکەین جەنابیشە کاکە ڕەنج باشە باشە خاتوو سۆزیەینە لای تۆ. دەست خۆش کاک دکتۆر سپاس بۆ ئەم دەرفەتە کاک دکتۆر من وا هەستەکەم ئەم هاوسەرەی من هیچ ئێمەی خۆش ناوێ هیچ سۆز و محیبەتێکی بەرامبەر ئێمە نییە تەنها بیر لە خۆشیەکانی خۆی ئەکاتەوانێ تەنها بۆ خۆیش یعنی هیچ شتێکی نیە کە ئێمە دڵخۆش بکا من و مناڵەکانم زۆر زۆر خۆپەرستە ئێمە بە مرۆڤ هەر نازانێت. یانی ئەمە ئێستا بڵێن هەستێکە لای تۆ دروست بووە ینی ئەو هەستا و شعورە لە لای تۆ هەیە کەوا هەستەکەی ئەم پیاوە و کەسێکە تۆی خۆش ناوێت ئەی بۆ هێناوتە براکەم کە خۆشت ناوێ ئەوە ئێستا لەوانەیە تۆ بڵێی نا من خۆشمەوێ و عەیبی نییە وا نییە وا نییە بەڵام ئێمە لە بواری دەرونیە کە قسە لەسەر شتەکان ئەکەین درک پێکردنی کەسەکە مهمە یان ئێستا ئەم خاتوونە ئەگەر واش نەوێت بەڵام مادەم ئەم هەستەی هەبێ ئاوا تێگەیشتبێت لە تۆ بۆیە پەیوەندیەکان لەقە بۆیە کێشە هەیە لە نێوانتانە چی وای کردووە ئەم خاتوونە ئەم هەستەی لەلا دروست بێت یاخود تۆ چی و کردووە تا ئەو وا بەم شێوە بیرکاتەوە؟ سواس بۆ تۆ دکتۆر گیان بۆ گوێگرتن لە کێشەی ئێمە بەڵام من تێناگەم بۆ وا ئەڵێ لە کوێوە سەرچاوەی گرتووە کە وا هەستەکات کە من خۆشم ئەوێت ئەگەر خۆشم نەویستایە هاوسەرگیریم لەگەڵ کرد مناڵەکانم وەک چاوم خۆشەوێ بەڵام هەمیشە ئەو ئەو گومانە دروست ئەکات هەمیشە ئەو وا بیرەکاتەوە کە من خۆشم نەویستوون یا مناڵەکانم خۆش ناوێت کێ هەیە چ باوکێک هەیە خێزانەکەی خۆی خۆش نەوێت مناڵەکانی خۆش نەوێت هەمیشە لەو گومانە ئەژی. ئەی وتە خاتوون ئەڵێ سۆزە خان ئەڵێ من خێزانی خۆم خۆشەوێ هاوسەری خۆم خۆشەوێ بەڵام تۆ وەهمە خەیاڵێکە یاخۆ دروستی کردووە. کاک دکتۆر خۆ خۆشەویستی هەر بە قسە نیە ئەبێ بیسەلمێنێ بۆ ژن و مناڵەکەی یانی ئەم خۆی چ خواردنێ خۆشە ئەیخوا کوێی بوێ ئەچێ چەن وڵات ئەچێ لەگەڵ برادەرەکانیا هیچ شتێک یان هیچ شتێکی بۆ ئێمە نیە ئەم تەنها کێشە و مەشاکیلەکەی لە ماڵەوە بۆ ئێمەیە خۆشەویستی هەر تەنها ئەوە نیە پێ بە دەم پێی بڵێ خۆشمەوێ من پێویستم بەوە نیە ئەگەر ئەو نازانم چۆن ئەو هەستە دەربڕ ئەگەر ئەو ئەو هەموو کاتێک کە لە دەرەوە ئەیبات بەسەری ئەبات و ئەڕوات بۆ وڵاتانی دەرەوە بۆچی تۆزێ دانانیشێ لە ناو ماڵ و مناڵەکەی ئەم نا هەر جاری وایە من بیر لە شتی وا ئەکەمەوانێ ئیتر تەواو تەواو مێشکم ئاڵۆزە بێ ئەم ئەونە ڕەزیلە هەنێ کات بێجگە لە ئەو هەموو پارەی هەیە ئەم من هەر نازانم لە کوێ دایەنێ 35 دەفتەری هەیە تا ئێستا من ئاگاداری ئەو شتە نیم. ئەی چۆن ئەزانی کە ئاگادانی 35 یەکە؟ هەنێ کات برادەرەکانی باسی ئەکەن ئەو بەو هەموو دەوڵەمەنیشەوە جل لە برادەرەکانی داوا ئەکات لە خۆی بپرسە ئەڵێ نا من شتی وا نییە. وەڵا کاک دکتۆر ئەوەڵێ ئاگادار نیم عەفوو ئەوەڵێ ئاگادار نیم لەوەی کە 35 دەفتەری هەیە خۆی بۆ خۆی ڕاستیەکە ئەشارێتەوە ئەگەر نەزانێت 35 دەفتەرم هەیە چۆن ئەڵێ 35 دەفتەرێ هەیە وانیە برادەرەکانی هەموو کاتی ئەو قسەیە ئەکەن کە هێن بۆ ماڵمان ئەڵێ ئەو هەموو پارەی بۆ کێ پەیا ئەکات. جا کێ ئەڵێ برادەرەکان نایانەوێ پەیوەندی نێوانتان خۆش بێ کێ ئەڵێ مەبەستیانە تێکی بەن کێ ئەڵێ مورتاحن بەو کێ ئەڵێ ڕاستە ئەو ئەوە قسانە قسەی ئەوانە ئێ خۆ کە بە قسەی منی ئەوان خۆ ئەڵێن. قورعان نیە کچی من کێ ئەڵێ تۆ دڵنیا بووی تەئکیدت لێ کردەوە بەڵێ. دکتۆر گیان وەڵایی ئەگەر ڕێگا بە چۆن ڕێگایە بە خۆی قسە بکات با ڕێگە با بۆی منیش کە قسە بکەم یانی ئەمە بۆ خۆی خۆی بۆ خۆی تێنەگەشتنێکە لە ئاست ئەو بیرکردنەوەی کە ئێستا هەیەتی بەڵێ. باسی سەفەری کرد من هەمیشە کاتێک هاچمە دەرەوە هەموو هاوڕێکانم هیچیان خێزان و مناڵیان لەگەڵا نییە ئێمە بۆ تیجارەت چینە دەرەوە و باسی ئەوە ئەکا کە جل ئەوە ئازایەتی ئەوە حەتمەن کە ئەگەر من داوای جل لە هاوڕێکانم بکەم یا باسی مەبلەغی پارەی کرد مەبلەغی بادە 35 دەفتەر نا لەوە زیاترە 35 دەفتەر نییە چونکە بازرگانی بە 35 دەفتەر ناکرێ ئەکرێ زۆر لەوە زیاترم هەبێ ڕەنگە ئەو تەنها ئاگای لە 35 دەفتەرەکە هەبێ بەڵام من هەمیشە ئەڵێم کاتێک کە ئەچینە دەرەوە بۆ سەفەر وا باشترە خێزان و مناڵت لەگەڵ نەبێ لەبەر خاتری ئەوەی کە ڕۆژانە ڕووبەڕوو بینین و بیستنی چەندین حادیسە ئەبین و ئەگەر چیش کە ئێمە ئەچینە دەرەوە ئێمە بۆ تیجارەت ئەڕۆین. و لە کاتی تیجارەتیشا ئەکرێ و ئاساییە هەندێک کات بۆ خۆت بەسەر بەری تۆ لێرەوە ئەچیە وڵاتێکی وەک سین پێویست دەکات چەند کاتت بە تیجارەتەکەت داوە ئەوەنەش لەگەڵ هاوڕێکانت یعنی بەڵام بۆچی تێناگەم هەمیشە ئەپرسێ بۆ لەگەڵ ئێمە نایتە دەرەوە هاتنە دەرەوە ئێمە سەبەبێکی کەیە حەتمەن. بەس خاتوون ئەڵێ من بۆ بازرگانی و تیجارەت ئەچم بۆ سیاحی و کات بەسەر بردن ناچم ئەی ئەڵێ من هاوڕێکانم هیچی خێزانی خۆیان نایەن مەعقولە من بە تەنیا خێزانەکەم بەرم لەگەڵ خۆما. کاک دکتۆر من باسی ئیشکردنی ئەم ناکەم ئەم هەموو کاتێک ئەڕوا بۆ سەفەر ئیشی چی ئەو لەم ماوەیە چۆ بۆ ڕوسیا و بۆ پۆڵۆنیا بۆ زۆر شوێنی ترەچێت لەو بەس لەو سەرمایە تیجارەتی چی لێ ئەوێ نازانم ئەم قسەکانی لەگەڵ بیرکردنەوەیا زۆر زۆر جیاوازە. ئەی بۆ خۆ تیجارەت هەر لە سین و خۆ ئەم تورکیا نەچووە هەیە. بۆ سین نەچووە بۆ تورکیا. یەقینم مەبەستم ئاخر لە سین و بەس سین و تورکیا تیجارەتی لێ بەس لە ڕوسیا بیەنێ. خۆ دکتۆر گیان. ئەوەڵێ ئێستا ئەو شوێنانەی کە خەڵک لە کوردستانە سەفەری بۆ کەن و کە شوێنی بازرگانی ئەم وڵاتانەی کە باسی کرد بەڵام چی تۆ گیانە پۆڵنیا و ڕوسیا نازانم ئۆکرانیا و هەرچەندە شەڕیشی تیایە ئۆکرانیا بەڵێ. ئەزانی چۆنە دکتۆر خۆ هەموو ژیان بریتی نیە لە ئیش کردن حەتمەن لە پاڵ تیجارەتەکەیا تۆ سەفەرت هەبێ ئەو سەفەرە لەگەڵ هاوڕێکان ڕەنگە پێشنیاری هاوڕێیەک بێ کە من چووبێتمە ئەوێ زۆر ئاساییە یانی تۆ پێنج برادەر شەش برادەر پێکەوە ئەچیتە جێگەیەک ئەچیتە شوێنێک یانی هەر نموونەیەک ئەگەر تۆ ئەڕۆیتە وڵاتێک یەکێک لە برادەرەکان تۆ پێنج نەفەری چواریان پێشنیاری ئەوە ئەکا بچێتە گەشتێکی وڵاتێکی کە ئەی خۆ تۆ بە تەنها نامێنیتەوە حەتمەن ئەبێت چۆن بڵێی تۆ لەگەڵ ئەوان بی ئەوان لەگەڵ تۆ نابن بۆ چوار نەفەر یەک بگرێ و یەک نەفەر حەتمەن چوارەکە قسەی زیاتر بەس دەکەن. باس کاک رەنج ئێ کەواتە ئێستا وردە وردە قسەکانی و خەریکە وا دەرەکەوێت یانی هەر بۆ بازرگانی نییە بۆ گەشت و گوزار ئێ باشە مادام ئەڵێی ئینسان هەر کاسبی نییە و هەر تیجارەت نییە و پێویستی بە گەڕان و جەو گۆڕین هەیە ڕاستە وە لایەن دەروونییە هەموومان مافێکە لە مافەکان ئینسان سەفەرکردن و گەڕان و بینینی شوێن بەڵام بۆ لەگەڵ هاوڕێکان دەڕۆی بۆ لەگەڵ ئەم ناڕۆی لەگەڵ مناڵەکان ئەمان بۆ نابەی لەگەڵ خۆت باشە با دەرەوەی وڵاتیش نەڵێن خۆ لە کوردستانە من دانیشتنەکانی تریش دووسێ دانیشتنەکە جەنابتانە دانیشتین حتا ئەوەی گوو من هاوین هەوارەکانی سلێمانیم نەبینیوە هی دهۆکم نەبینی هەولێرم نەبینیوە یخۆ دەزانی ماسۆڵا کوردستان ئەم هەموو شوێنە خۆشە سیاحی لێ هاوین هەواری لێ باشە بۆ بۆ ئەویان نابەی کاک دکتۆر ئەزانی یەک شتت پێ بڵێم هەمیشە ئەبینین ئەبیستین سۆشیال میدیا بۆ بە بەشێک لە ژیانمان هەمیشە من ئیشم لەسەرەوە کردو وام بیر کردوێتەوە کە ئەگەر خۆم تیاچم ئاساییە بەس مناڵەکانم پێکەوە تیانەچێ ئەگەر بگەڕێمەوە سەرەتا باس لەوە کە من من خۆشم ناوێ مناڵەکانم خۆش ناوێ لەسەر ئەساسی خۆشویستنەکەیە کە من ئەمەوێ خۆم بە تەنها بم نەک هەموو پێکەوە تیاچین لەسەر ئەساسی حادیسەیە یانی ئەو ڕووداوانەیە کە ڕۆژانە بەر چاومان یا بەر گوێمان ئەکەوێ کە لە فڵان جێگە لە فڵان شوێن لەوێ لێرە حادیسە بوو هەموو پێکەوە تیا چوون لەبەرئەوە من هەمیشە دڵم ئەڵێ پێکەوە ئەگەر بێت و بڕۆن تووشی حادیسە ئەبن. یانی تۆ ترست لەوە هەیە کە هەمووتان لەناو بچن؟ کاک دکتۆر بە تاکید ئەکرێت وەک چۆن لە بیدایەتەوە باسی وەی کرد کە من 35 دەفتەرم هەیە منیش پێی ئەڵێم زیاترم هەیە لەوە نەک 35 دەفتەر ئەگەر من هەمومان پێکەوە تیا بچین ئەبێ سی دەفتەر 35 دەفتەرە بۆ کێ بێ؟ هەرمانەی واڵێ لە خۆشەویستی ئەوەی باوکە گیان. ئەنجا گەر ئەونە خەمێتی و کە توشی کێشا بێ خۆی بۆچی سەفەرەکا ئەی بۆچی بیر لە ئێمە ناکاتەوە خۆی بمرێ ئێمە چیمان لێ خۆ سەرۆت و سامانەکەشی بۆ ئێمە نیە. ئەی باشە ئەڵێ ئەوی خۆی ئەڕواێ خوا نەخواستە کە تۆ شتێکی لێ هاو. من دڵم وا ناڵێ کاک دکتۆر ئەکرێت خۆم ئاساییە یانی تەنها کەسێک کە ئەڕوات تیاچێ بەڵام ئەوەی ئەمێنێتەوە دوو مناڵ و ژنێک ئەوەی کە هەمە با بۆ دوو مناڵ و ژنە بمێنێتەوە و ئەگەر بێت و هەر چوارمان پێکەوە تیا بچین ئەی پارەکە بۆ کێ؟ یەکەم، جەنابت دەزانی هەرچی خوا ئیرادەی لەسەر نەبێ نابێت وایە؟ ئەمە یەک. دووەم، ئەگەر ئەم بیرکردنەوەی تۆ ڕاست بوایە ئەبوایە هیچ کەسێک سەفەری لەگەڵ خێزان و ماڵ و مناڵی خۆی نەکردایە. ئەی دە بڕۆ ڕۆژانە بچۆ بۆ فڕۆکەخانەکان، بڕۆ بۆ شوێنی ئەوانەی گەشتوگوزارەکان، بزانە خێزان هەر هەموویان ژن و مێرد و مناڵەکانیان لەوانەیە خەسوو خەزووریشیان هەمووی بەیەکەوە بن. قەت ئەوەش ڕێکەوت نەبوو هەرەمیان بە جارێ بمرن. ئەم بیرکردنەوەی براکەم یعنی بیرکردنەوەیەکی دروست نییە. ئینجا خۆ گەر خوا نەخواستە خوا نەخواستە. دوور بێ و ڕۆژە ئەگەر وا ڕێکەوت بێ هەمووتان بە ڕۆژێ کۆچی دوایی بکەن ئینجا خۆ تۆ سەفەرێکی تۆ لەناو تارەکەیان لە ماڵەوەیە خۆ چەند جار خەڵک هەیە بە حادیسەی ئاگرەکەوێتەوانێ لە ماڵی خۆیان جەڵتە لەبەرەوە نازانم ئەم بیرکردنەوە بیرکردنەوەی کەسێکی تێگەیشتوو نییە هی کەسێک نییە لەم سەردەمەیا بژی بەڵام ئیتر خۆ هەندێ شتی شەیە دەسەڵات نییە ئەوە ئیلاقەی بە مێشکی تۆ و بیرکردنەوە تێگەیشتنی تۆوە هەیە خاتون گیان ئەو ئیسا ئاوا بیرەکاتەوانێ ئەڵێ من لە ترسی ئەوەی ئەمان شتێکیان لێ بێ ئەگەر خوا نەخواستە شتێکیشم لێ هاو پارەکە مێنێتەوانێ ئەوە کە دڵی زیاتر خۆشکردی 35 دەفتەری نییە زیاتریشی هەیە یاخوا چی و هەیە براکەم حەڵاڵی خۆ بێ و ڕسقی خۆتەوە ئیتر خوا یاوێتی ئەڵێ بۆ خزم و کەس و شتی وابێ بۆ کەس ئەنجا بە حسابی نامێنێت بۆ تاگەم بەڵام ئەگەر ئێوەی لەگەڵا بن ئەوە ئەو کاتە و گەر خۆی بە تەنیا بێ بۆ ئێوە مێنێتەوە ئەڵێم من هیچ کێشەم نییە ئەو ڕەنجەی یاومە ئەو عارەقەی ڕشتوومە و ئەوەی لە مناڵیەوە بە چنگەک ڕێ پەیام کردووە بۆ خێزانەکەم بۆ مناڵەکانمە بێ بەڵام ئەڵێ ئەگەر ئەوانم لەگەڵا بن و تووشی ڕووداوێکی کارەساتێ ببین ئەوە بیرکردنەوەی ئەوە ئەو کاتە هەرچی پەیام کردووە تەبن خۆیەوە وەرەسا ڕوا بۆ چۆ بۆ برازا و ئامۆزا و پورزا و خاڵۆزا و چوزا میمکزاوە ڕوا بۆ ئەمە بیرکردنەوەی ئەوە. جا بەم حسابەی ئەم بێ هەرە بێ لە ماڵەوە دانیشین سجن بین بۆ هیچ شوێنێ نەچین. وەڵاهی خۆ ئەمە نە ڕۆژە نە مانگە نە ساڵە هەتا هەتا ئێمە بێ هەر بەم شێوەیە بژین ئەو پارەکانی هەر بۆ خۆی ئێستا گرنگیم پێ با من کە مردم پارەی ئەوم بۆ چییە لەوە چێ من پێشەوە بمرم خۆ شەرت ئەوە نییە. بەس ئەم خەیاڵ و هینە حەڵاڵی تۆ لە کوێوە هاتووە ئەمە براکەم؟ باشە کاک دکتۆر بپرسە لە چی کەمە؟ سەیارە، خانوو، خۆشگوزەرانی، هەموو شتێکم بۆ دابین کردووە یانی تێناگەم ئەوەی کە ئەیڵێ سەر تاپای قسەکانی من بە دوور لە ڕاستی ئەبینم هیچ شتێکی تیا نییە. یانی هەموو شتێکیشت بۆ دابین کردووە لە ماڵا؟ بە تەکید. کچی من تۆ سەیارەو هەیە خانوو هەیە زێڕێ هەیە نازانم ئیتر ئەوەی کە باسی ئەکا دە یەک دوو دانیشتنی پێشوە بە زۆر شتی باس کرد بەسە تۆ خۆ ناتوانانی بە سیارەی خۆ بچی بۆ سەیران بڕۆی بۆ گەڕان ئەو لە ئەوروپایە من ناڵێ من تەشجیعی خێزان ناکەم بە دزی مێردەکەیەوە بەس پێ بڵێ من هەتا سەر چنارە چمەوە تا ئەزمەڕە چم با لەگەڵ دایک و باوکما با بڕۆینە تاوەکو گەلی عەلی بەگ و شەقڵا و نازانم چی ئەگەر ئەمە بکەی ڕازی نابێت؟ ئینجا من سەیارەم بۆ چیە کە خۆی نەیە لەگەڵما گرنگیمان پێ نەدا و تۆزێ دڵخۆشمان نەکا من ئەو سەیارە و ماڵ و ئاڵتونم بۆ چیە خۆشبەختی بەوانەیە. باشە هەست ناکەی خوشکی من ئەمە لە ڕەزیلیەوە نەبێت؟ چونکە من لە پێشەکی بەرنامەکەیا بۆ بینەرانم باس کرد ئێوە هێشتا نەهاتبوون ڕەزیلی زۆر جۆری هەیە هەیە ئەو پارەی هەیەی سەرفی ناکات خۆی ڕەزیل قورچۆک یان چی ینی هەیەی هەر کۆیە کاتەوانێ جاری وایە بۆ خۆشی نابێت جەڵتەیە لێ یا و لە ناو بۆری دەبڵ و مەبڵ و ئەشیایە بەجێ مێنێ و مشکەی خوات و یا لە کونێکا ئەیشارێتەوە کەس بۆی نادۆزێ بە سەدفە بە هەر حاڵ بەڵام ئەم من بە چیە ئەڵێم ئیلاقەی بە ڕەزیلیەوە نییە یەکێ ڕەزیل بێ وڵی سیارە بۆ ژنی خۆی ناکڕێ کچی من یەکێ ڕەزیل بێ ئەم هەموو زێڕەی بۆ ناکڕێ یەکێ ڕەزیل بێ خانووی بۆ ناکڕێ بیکا بە ناویەوە یعنی کۆمەڵی شتی کە بۆ باسکردین و جەنابێ جارەکەی پێشوو تاکیدە لێکردەوە هەموو ئەمانە بەڵگەن کەم پیاوە ڕەزیل نییە ئەمەی ئەم من وا هەستەکەم بە تێگەیشتنی خۆم و لە ئەنجامی ئەو دوو سێ دانیشتنەی کە دانیشتین تووشی فۆبیا بووە. فۆبیا چیە کاک دکتۆر؟ فۆبیا چیە بۆ ڕوونەکەمەوە کچی من فۆبیا ترسێکی نائاساییە ئێمە ترسمان هەیە تەبیعیە ترسی سروشتی پێڵێن هەموو کەس لێ ترسێ ئێستا ئێمە کارەبایە لەوێ یەکێ تۆزە عەقڵی هەبێ دەست بۆ کارەباکە نابە چکە ئیگرێ ئەوە لەوێ ئاوێک هەیە یەت زۆر بەقوەتە و قوڵە و شوێنەکە و من مەلە نازانم و قوەتی ئەوەم نییە لی دوورەکەومەوە ترسم لی ئاژەڵێکی دڕندە هەیە زانم پەلامار مەیالی نزیک نام ئەمانە فۆبیای پێناڵێن ئەمانە ترسی سروشتی پێڵێن هەمومان لێ ترسین بەڵام هەندێک ترس هەیە هەندێک کەس تووشێ بن هەموو کەس نا لە شتێکە ترسێ کە هەموو کەس لێ ناترسێ مەسەن لە شوێنی تاریکە ترسێ ئەی خەڵکەی بەخۆی حەزەکە شوێنەکەی تاریک بێت پاڵی لاتەوە لێخەوێ هەموو کەس لە شوێنی تاریک ناترسێ هەیە لە شوێنی قەرەباڵغە ترسێ بەس شوێنی قەرەباڵغی بێ تۆقی ناچێتەوە هەیە لە شوێنی تەسکە ترسێت هەیە لە شوێنی بەرزە ترسێت هەیە ناوێت سواری تەیارە بێ فڕۆکە بێت فۆبیای هەیە هەیە ناتوانێت سواری با بڵێن پاپۆڕ و بەلەم و ئەم شتانە بێ هەیە بە سیارە هەر یەکە و شتێکی هەیە باوکە گیان. ئەمەی ئەمیش تووشی ئەم واهیمەیە بووەیە کە سەرچاوەکەی ئەگەڕێتەوانێ ئەکید بزانە بۆ بیرکردنەوەی غەڵەتی بزانە تەجروبەیەکی هەبووە خەڵک بۆی باس کردووە ئێستا تۆقیوە لەوەی ئەگەر ئێوە لەگەڵی سەفەر بکەن ئەمرن هەمووتان. ئەو بیروبۆچوونە بیروبۆچوونێکی مەنتقی نیە تۆ شتێک ناوێری سەفەر بکەی تۆقیت بەڵام خۆت سەفەرەکەی ئەڵێ یانی فکرەکە لەسەر خۆ تەتبیق ناکەی ئەڵێ من وا سەفەرم کرد وا ڕۆشتیشم وا لە ناویش چووم لەوانەیە بڵێ هەموو شت بەدەست خوایە بۆ خۆت ئەوە خێزانەکەم و مناڵەکان ئەمێنێتەوە هەچی پارەی هەمە ئەم چەند دەفتەرەی هەمە بۆ ئەوان بەڵام ئەوانم لەگەڵا بن نەوەڵا هەمومان ئەمرین یانی ئەمە بیر و باوەڕی نامەنتقیە دا ئەسڵەن تۆ علم غەیب پێ نیە براکەم بەس خوای گەورە علم الغیبی پێیە کێ لە ئێمە ئەزانێ پێنج دەقەی تر چیە بێ نەک سەفەرێ بکەم لەگەڵیا بڕۆم باشە بۆ تاقی ناکەیتەوە بۆ سەفەرێ ناکەی بڕۆ بۆ وڵاتێکی نزیکی زۆر دوور نا بزانە هیچ ڕۆیە بۆ ئەوەی بۆ پوچەڵکردنەوەی ئەو فکرەی کە لە ناو مێشکدا هەیە. کاک دکتۆر من گوێم بۆ گرتن ئەو مەوزوعەی من مەبەست لێی خۆپەرستی نییە ڕەزیلی نییە پارە نییە هەمیشە ئەترسم تووشی شتێک بین و من خۆم ئەزانم چەند بە هەژاری ئەو پارەم پەیا کردووە ئەڵبەت ئێستا ئەگەر دیقەت لە قسەکانی بی باسی ئەوەی کە من چە پارەم هەیە ئەگەر ڕەزیل بم ئەوە زانێت کە چەنم هەیە ئەگەر ڕەزیل بم ئەو سیارەی پێ بێ ئەگەر ڕەزیل بم ئەو خانوویە کرێ بە ناویەوە ئەگەر ڕەزیل بم هەتا ئەخیر بەڵام هیچ لەمانە نە ڕەزیلیە نە خۆپەرستیە ئەڵبەت هەمیشە ئەترسم لەوەی کە ئەگەر پێکەوە بین هەموومان تووشی شتێک ببین ئەوەی کە چەند وەختە بە هەژاری هێناومە و ئێستا ئەوەی هەمە ئەمەوێ بۆ ئەوان بێ ئەگینا نە ڕەزیلیە نە خۆپەرستیە و نە شتێکە تەنها ترسە لە هەموو ئەو شتانەی کە لە ڕۆژانە ئەیبینین کە پێکەوە هەموومان تیا بچین. بەس خۆم ئاخر ترسێکی تەبیعی نیە بەقوربان هەموو کەس وا ناکات ئەی بۆ خەڵکی تر ئەڕوا لەگەڵ خێزانی لەگەڵ ماڵ و مناڵیا بۆچی بەسە تۆ علم غەیب پێ چوزانی ئەمە ڕوو ئەیا بەس پێم بڵێ ئێستا خاتون گیان ئەم تووشی ئەم حاڵەتە بۆ ینی بەحقەت هەموو ئەو تێستانەش کە لەگەڵیا کردمان و ئەو فۆرمانەی یاومانەتێ یانی لە سەتان نەڵێم سەد لە سەتان نەوە تووشی فۆبیا و وەسواسی بووە چا ئەفکارێکە فکرێکێتە ناو مێشکەوە چۆن هەیە دەستی ئەشوا دایمەن ئەڵێ دەست بۆ نمونە پاک نەبێتەوە بڕۆ بیشۆ هەرەی شواتەوە بڕۆ بیشۆ نازانم چی یا نەخۆش نیەم دکتۆر دکتۆرەکە بەخوا نام دکتۆرە معلوماتەکەی باش نییە نە بەخوام expire ئەمە نازانم چییە ئەم ئەشعەیە وایە ئەمە وایە ئەم دەرمایە expire ە یعنی ناچار دووبارەیە کاتەوە ئەمیش ئەم فکرەیەتە ناو مێشکەوە کە ئاڵێ ئێمە بڕۆین تەواو من هەرچی هەمە یەکسەر ئەمانە ینی من محاسبەی ناکەم لەسەر بیرکردنەوەکەی خۆی و ئەم هاوسەرەی تۆ بەدەست خۆی نییە ئەمە پێویستی بە چارەسەر هەیە کچی من پێویستی بە عیلاج هەیە یعنی لە جیاتی ئەوەی ئێستا شەڕ و ئاژاوە لە ناو خێزانە دروست بێ و کەوتونەتە دوو بەرەوە یەکەویتە تاوانبارەکە کە گوێ لە قسەی ئێمە ئاگرن و یاخود ڕاویژ ئێمەتانەوێ یعنی من گەشتومەتەوە قەناعەتە ئەم پیاوەی تۆ ئەم هاوسەرەی تۆ نە ڕەزیلە، نە قرچۆکە، نە عەمدەن وا ئەکا، نە ئەو حاڵەتانەیە کە تۆ وا لێی تێگەشتووی بڵێی ڕقی لە منە و منی خۆش ناوێ و ئەنانی و خۆپەرستە، بڕوا و هەبێ ئەمە لە لایەنی دەروونیەوە ئەم پیاوە تەواو نییە. کە ئەڵێم تەواو نییە لێم عاجز نەبی کاک ڕەنج گیان مەبەستم ئەوە نییە خوا نەخواستە ئێستا بە یەکێک بڵێ تەواو نییە وەڵێ خۆ من شێت نیم نا مەبەست ئەوە نییە ئەو بیرکردنەوەی تۆ بیرکردنەوەیەکی نەخۆشە بیرکردنەوەیەکی تەبیعی نییە لەبەرئەوە بێ تۆ لەم قۆناغەیە هاوکاری بکەی کچی من نەکەویتە ململانێوە لەگەڵی ئەبێ هاوکاری بکەی یارمەتی بەی بۆی چارەسەر بێت ڕەزیل نییە من بۆ نمونە بۆ هێنایتەوانە کاکە بەس پێم بڵێ یەکی ڕەزیل بێ چۆن سیارە بۆ ژنی خۆی کڕێ یەکی ڕەزیل بێ چۆن هەموو زێڕەی بۆ کڕێ یەکی ڕەزیل بێ چۆن خانووە کڕەوی کا بە ناوی ژنەکەیەوە خەرمە ئەخۆ ڕەزیلی خۆ دیارە باوکە ڕەزیلیەوەیە پارەکە کۆکەی تۆ سەرفی نەکەی بیشاریتەوە ئێ ئەم نەیکردووە ئەم ڕاستە پارەی هەیە بەڵام پارەکە ئەڵێ بازرگانی پێ ئەکەم و ئەوەتە بەرهەبوومەکەشی ئێوەی خۆن خانووی کڕیوە بۆ تۆ کردوێ بە ناوتەوە زێڕە ئاڵتونە نازانم چەنگە خۆ هەر بە اعترافی خۆ وتەوەی هەیە هیچتان کەم نییە ناوماڵێکی باشتان هەیە ماشەڵاڵی ماڵە مەسوولەکانن ئەوەی بە وەسفەکەی خۆتان و بە اعترافی خۆشێ مناڵەکانی لە مەکتەبی کامەی ئەڵێ بە پارەیە دایناوە ئەی باشە ئیتر ئەگەر هیچیە ڕەزیل و قرچۆک بێمانە چۆنەکە کچی من بەڵام ئەم ئێسا ئەو هەمووی هەیەتی خوا لەوە زیاتریشی باتێ ئیتر هەر یەکە و ئەوە خوای گەورە ئەزانێ ڕزقەیا بە کێ بەڵام ترسەکەی ئەوەیە ئەڵێ من سەفەر بکەم لەگەڵ ئەوانە مەسەلەکە پارەکە نییە مەسەلەکە ئەوەیە شتێکمان لێ بێ ئەم پارانی هەمان هەمووی ئەڕوات. فەرموو کاک ڕەنج. وەڵایی باشە تۆ ئامادەی با پرسیارێکی ترت لێ بکەین بۆ ئەوەی ئیسپاتی کەین ئایا ڕەزیلی یا ڕەزیل نی. ئێستا تۆ ڕێی پێی لەگەڵ کەسوکاری بڕوا سەفەر بکات؟ زۆر تەبیعیە چەند پارەیشی هەیە ئەیەمێ. ترست نییە لەوەیا شتێکیان لێ بێ لەگەڵ کەسوکاری سەفەر بکا؟ نا بەس چۆن بڵێی پێکەوە نەبین هەموومان. تۆ ئەگەر لەگەڵیانە نەبی؟ نا. ئەی باشە خۆ توانی کچی من سەفەر بکەی؟ ئەی بۆچی خۆی نایە لەگەڵمانا؟ ئەوەی چ ئەو هەمە حیکایەتی مێشەیە. ئێ کچی من ئەوەڵێن ئەترسم شتێکمان لێ بێ. ئەی باشە تخوا با شتێکی تر کاک ڕەنج مناقەشە بکەین خوا نەخواستە ئەگەر ئەوان ئەم فکرەی تۆ با بڵێین وا دەرچوو شتێکیان لێ هاو ئینجا تۆ بە تەنیا پارەکە چی لێکەی خۆی ژنی تر هێنیتەوانێ تێ سەر لە نوێ ژیان لە نوێکەیتەوە ئەبێ وای لێ بێ پارەکە چی لێکەی کچێ کوڕی من خۆی کاک دکتۆر هەمیشە دڵم لایانە یانی ئەو کاتانەش کە من کە باس لەوە ئەکات کە بۆ بە تەنها ئەڕۆی یانی تەنانەت تاکو ئەڕۆم و ئەشگەڕێمەوە دڵم هەر لایانە خۆی ئەزانێ چەندین جار پەیوەندی ئەکەمەوە کە لە تەندروستی خۆی لە مناڵەکان بەڵام من هەمیشە ئەترسم لەوەی کە پێکەوە بین یانی ئەو ئاساییە لەگەڵ برای لەگەڵ دایکی لەگەڵ باوکی بۆ چ وڵاتێک ئەڕوا ئازادە ئاساییە و هەموو مەسرەفیان ئەکەی. هەموو مەسرەفێکیش ئەکەین لەبەرئەوە هیچ موشکیلەیەکم لەگەڵ ئەمە نییە بەڵام پێکەوە نەبین. ئەڵێ من سەفەری لەگەڵا بکەم خوا نەخواستە لەوانەیە شتێکمان لێ بێ بەس ئەوان با بە تەنیا بڕۆن ئەو ترسەم نییە. ئەمە ئێستا ئیسپاتی ئەکا کە ڕەزیلی نییە باوکە گیان چکە ئەو تە پارەکە دەیاتێ ئیتر خۆ لەوە زیاتر تۆش نابێ هەندێ شت تێیە کچی من تۆ بێ هاوکاری بی لەم مەرحەلەیە مەرج نییە هەرچیە تۆ بە دڵتە ئەو بۆ بکە ڕاستە ئەویش مەرج نییە هەرچی ئەو ئەیەوێت و ڕاست بێت بە کاک ڕەنج پرسیار لە جەناب بکەم ئەم فکرەیە بۆی من حەزەکەم تۆ پێویستە بە چارەسەر هەیە عاجز مەبە لێم من لە دانیشتنی پێشووشا، پێش ئەوەی بەرنامەکەش دەست پێکەین، ئەم خاتوونە وتی خۆ کێشەکە هەر ئەوە نییە، تەنانەت لە ناو لە ناو سلێمانیا پێویستی بە تەکسی و شت نەبێ یا پێویستی بەوە نییە بە سەیارەکەی خۆی بڕوا، ئەڵێ ڕێمان پێ ئاچین مەسەن شتێکی هەیە بۆ ناو ماڵ، بەس ئەڵێ تۆزێ دوور بێ پێویستی بێ بە تەکسی بڕۆم یا بە سەیارەکەی خۆمە قبووڵ ناکا، ئەڵێ خۆم ئەچم بۆتان ئەگەڕێم، یانی تۆ ڕێی پێ نای لە ناو شارەکەش هاتوچۆ بکا، هەر ئەترسی بە حادیسەی سەیارە بە شتێ شتێکی لێ بێ. با شتێکێ بۆ ڕوون کەمەوە من هیوادارم ئیشەڵا لە ڕێگەی ئەمانە بکەم شتانە من بە چاوڕوونی دێم ئیتر یاخر قەرار و بڕیار لای تۆیە ئەزانی زاناکان ئەڵێن چی ئەڵێ لە سەد تا نەوە و نۆی ئەوەی ئێمە لێ ترسین نایەتە دی یعنی تۆ لە سەد شت بترسە بڵێ ئەمە ئابێ ئەمە ئابێ ئەمە ئابێ ئەمە بێ سەد شت لە یەکەوە تا سە نەوە و نۆی نایەتە دی احتیمالێ یەکێکیان بێت باشە تۆ بۆن یەکەکە و گرتووە نەوە و نۆکە و ئیهمال کردووە بۆ 99% یانی 99 حاڵەتیان نابێت بۆ ئەوە ناگریتە مێشکت و بە خێزانەکەو بڵێ بڕۆ سەفەر کە و منیش لەگەڵ تایم لە سەد جارە احتیمالە جارێ تووشی حادیسەیە بین یانی ڕۆژانە هەزارەها حادیسەی سەیارە بێت بەڵام یەک حادیسەی تەیارە نەبووە بش بێ زۆر زۆر کەمترە لە چاو ڕێگاوبانەکانمانە. مێشکی تۆش مانای نییە کە تۆ شتێ لە ناو مێشکتا گوزەری کرد و هات و چوو 100% ڕاست بێ. خۆ ئەمە قورعان نییە بەس قورعان هەمووی ڕاستە. بەڵام ئێمەی مرۆڤ غەڵەتەکەین و بیرکردنەوەکانیشمان نامەنتەقییە. ئەو بیرکردنەوەی تۆ کە وا ئەڵێی ئەزانی چ وەختێ چ کاتێ ڕاستە بێ برا بەڕێزەکەم کە تۆ علم الغیب هەبێ. یانی چ علم الغیب؟ یانی زانیاری هەبێ دەربارەی شتە شاراوەکان، غیب، غائب، یانی شاراوەکان. یانی نیو سەعاتی تر چی ڕوات تۆ بزانی ئێ ئەو توانایە بەس خوای گەورە هەیەتی مرۆڤ توانای پێشبینی نییە شتێ من باسی ئاوها و کەش و هەوانە ناکەم بەس ئەو ڕووداوانەی تۆ دە حەزەکەی ئێوە سەفەرێ بکەن براکەم بڕۆن من دڵنیا دەکەمەوانێ من ناڵێم وەکو تۆ علم غیبم پێ نییە بەس لەسەر ئەو معلوماتەی کە هەیە ئەم عالەمە سەفەرەکە لەوانەیە تەسەورەکەم لە سا نەوە نۆی شتێک ڕووینەیە هیچ شتێک ڕوونەیە بۆ تاقی ناکەیتەوە بۆ ناچی بۆ سەفەرێ ناکەی براکەم. کاک دکتۆر تۆ زەمانمان ئەکەی؟ براکەم کێ زەمانی کێ ئەکا تخوا بیرکردنەوەیە من خۆم ئیسا هاتوومەتە دەرەوە کێ ئەڵێ بە سەلامەتی ئەڕۆمەوانێ ئەوە ئەوە ئەوەش هەر علم الغیبە بە قوربان بەڵام ئەی بۆ عەکسەکەی نەڵێن بڵێ بۆ بە ساغ و سەلامەتی ئەڕۆم وەکو عالەم و بە ساغ و سەلامەتی جەگەڕێمەوە تۆ بۆ بە دوای خاڵە لاوازەکان ناگەڕی تۆ بۆ بە دوای شتە ناخۆشەکان ناگەڕی ئەخە جۆری بیرکردنەوەکەشی بیرکردنەوەیەکی زۆر زۆر ڕەشبینانەیە ئێمە ناوبڕێ وەرەگرین ئەچینە لای میوانەکان با گوێ لەوانیش وەربگرین با بزانین پێکەوانە و ئیشاڵڵا لە کۆتایی بەرنامەکە بزانین ڕای دەگۆڕێ داوای چارەسەرەکەی هەر وە خۆ دەمێنیتەوە ئەوە کە لای جەنابتە خۆشەویستان پاش کەمێکی تر دێینە خزمەتان. خۆشەویستان دووبارە سڵاو لەم بەشەی بەرنامەکە چینە لای میوانەکانمان بە. ئەوانیش ڕاوبۆچوونی خۆیان بڵێن بۆ ئەوەی هاوکارمان بن لە چارەسەرکردنی کێشەی خاتوو سۆز لەگەڵ کاک ڕەنج ئەچمە لای سۆما خان سۆما خان فەرموو. سڵاو لێبێ دکتۆر گیان. سڵاو لە بەڕێزیشت. ئەگەر لە خۆیانی تێک نەیەن بەڕاستی ئەوە شتێکی وا نیە کە زۆر زۆر لێی بترسن پێش هەموو شتێ من بەم برایانم برایەمان ئەڵێم کە ئەم هەموو سەرۆت و سامان و ڕەنج و ماندوو بوونەی کە ئەیات کە کۆی ئەکاتەوە ئەڵێ بۆ ماڵ و مناڵەکەمە ئەوەنەی خۆش ئەوێن بێجگە لەوەش کە زۆر شتی بۆ کردوون زۆر شتی بۆ دابین کردوون من تەنها ئەو پرسیارەی لێ یەکەم کە تۆ ئەونەت خۆش ئەوێن ئەم هەموو شتەت لە پێناوی ئەوانا کردووە بۆچی ئەهێڵی ئەو نێگەتیڤیە بەسەرتا زاڵ بێ کە کۆمەڵێ خۆشی تریان لێ بسەنیتەوە یا ئەڵێ ئەگەر ئێمە بەیەکەوە توشی شتێ بین خوانەخواستە وەلەو قەت شتی وا نابێ ئەگەر قەرارە هەموویان بەیەکەوە توشی شتێ بن چوار نەفەرن خێزانەکە لە چوار شوێنی جیا بن بەیەکەوە شتێکیان لێیە خوانەخواستە ئەگەر قەرار بێ بەیەکەوە شتێکیان لێ بێ بۆیە ئەڵێم با قەت لەو شتە نەترسێ کە بە یەکەوە شتێکیان لێ بێ ئەڵێ چی لە پارەو سەروەت و سامانەکەم کەم ئەی ئەگەر خوا نەخواستە ئەم شتێکی لێ هاو ماڵ و مناڵ چی لە پارەو سەروەت و سامان بکا بە بێ باوک یەعنی ئێستا ئەم دوو مناڵی جوانی هەیە کە قەینا لە خۆشگوزەرانیان بەڵام بیر لەوە ناکاتەوە حاڵ یەعنی لایەنێکیان هەیە ناقسە کۆمەڵێ عەتفی باوکایەتیان هەیە ناقسە یەعنی با تا بەیانی دەوڵەمەند بن بەڵام بێ باوک بن بۆ چیانە یا با باوکیان دەوڵەمەند بێ کە عەتفیان نەیاتێ بۆ چیانە ئێستا من بیرم لەوە کردەوە کە ڕەنگە مناڵەکانی ئەم کە لە خۆشگوزەرانیان بە حسابی مێشکی خۆی ڕەنگە ژیانیان ناخۆشتر بێت لە کەسێک لە هاوڕێکیان کە هەژارە کە باوکی هەژارە ڕەنگە ئەوان لەمان دڵخۆشتر بن کە ئەم خوا پێی یاوە و بەشی ئەوەی یاوەتێ کە زۆر زۆر پێی دڵخۆش بن بۆچی هەنێک لە کاتەکانی ژیانی نابەخشێ بە مناڵەکانی ئەزانم ڕەنگە شتێک هەبێ لە مێشکیا لێی بترسێ من پێی ناڵێم نەخۆشی یان شتێک بەڵام شتێک هەیە کە زۆر زۆر لێی ئەترسێ بەڵام لە بەرامبەر ترسەکەشا با بیر لە دڵخۆشی مناڵەکانی کاتەوە هەست دەکەم ئەمە ڕێگەیەکە کە پێی باش ببێ وردە وردە کە هەست بەوە بکا کە ئیهمالی کردوون یان ئەبێ قەناعەت بەوە بکات خۆی قەناعەت بەوە بکات پێویستی بە چارەسەر هەیە ئەمە پێش هەموو شتێک چارەسەری زۆربەی زۆری کێشەکان ئەکا ئەم بەم بیرکردنەوە نێگەتیڤیەی کە بە حسابی ئەوە خێزانەکەی ئەپارێزێ ئەمە بە حساب خێزانەکەی ئەپارێزێ بەس نا دکتۆر گیان لەوەچێت لە زۆر ڕووی ترەوە تووشی هەڵە و نەقسیان بکا من یەک پرسیار لە تۆکەم کاکی دکتۆر لە ئێستا با باسی زانکۆ یا مەحەد بکەین کچێک زیاتر ناڵین کوڕێک کچێک ئەگەر پێنج هەزاری پێ نەبێت لە ڕۆژەکەیە بڕێ پارەی بەدەستەوە نەبێ یانەکو ئەم لە ترس کۆمەڵێ ترس هەبێ کە بە سەریا زاڵ بوو بێ و عەتفێکی نەدابێ بە کچەکەی لە زانکۆ تووشی ئەوە بێت یعنی پێویستی بە شتێک پارە بێ یا پێویستی بە هاوکاریەک بێ هەر هەم لە مادی هەم لە معنەوی ئەگەر یەکێ لە هاوڕێ کوڕەکانی دەستی یارمەتی بۆ درێژکەن ئەی ئایا دوای کۆمەڵگا ناڵێن ئەو کچە تووشی غەڵەت بوو ئەی ئەمە خۆ ڕەنگە لە سیاسەت تاوانی کچەکە نەبێ تاوانی کۆمەڵێ دەوروبەری بێ. باوکەکە ئەو خۆشەویستی و عەتفەی نەیاوەتێ لە دەرەوە خەڵکی تر هەیە و بۆشایی بۆ پڕەکەن و ڕاستە بێگومان دەست چونکە خۆش ئەم خاوەنی کچیشە ڕاستە. ئەبێ بیر لەوە بکاتەوە کە ئەگەر ئەم تەواو خێزانەکەی لە مادی و لە مەعنەویە ئاگادار نەبێ خوا نەخواستە بۆی هەیە لە جیاتی ئەم ترسەی ئەم شتێکی تر ڕووبا. دەست خۆش زۆر سوپاس سوپاستان ئەکەم. سۆما خان. یانی ئەو حاڵەتانە لە دەسەڵاتی خۆیان نیە یانی ئەم ئێستا بیرو باوەڕێک لە ناو مێشکیا هەیە کە باشتر وایە بەیەکەوە سەفەر نەکەن چەسپاوە لە مێشکا جا کاڵین پێویستی بە چارەسەر هەیە تەبەن نیوەی چارەسەرەکە ئەوەیە خۆی اعتراف بکات دان بەوە بنێ وەڵی من پێویستم بە هاوکاری کەسانی تر هەیە و ڕێنمایی هەیە بۆی لەو فکرە بۆگەنە ڕزگارم بێ ئەوە لە سا 50 چارەسەرە بەڵام ئەوە گەر بڵێ من ئینسانێکی تەبیعیم و منی کێشەم نییە و نازانم چییە زەحمەتە چارەسەرکردن بۆیە یەکەم شت ئەوە من بە خۆشی ئەڵێم ئەبێ اعتراف دان بەوە بنێ کە ئەم بیرکردنەوەی بیرکردنەوەیەکی نامەنتقیە لەبەرئەوە ئەو بە تەنیا ناتوانێت زاڵ بێ بەسەریا چەوە چەند ساڵە لەگەڵیایەتی هەر ئەمەشە چەند ساڵە بە تەنیا خۆی سەفەرەکا ئەڵێ مەناعەتم نییە باو لەگەڵ دایک و باوک و خوشک و برای و کەسوکاری سەفەر بکا پارەکەشی بۆیان بەس بەیەکەوە ناڕۆین ئەمیش ئەڵێ من بۆ لەگەڵ کەسی غەریبە یا لەگەڵ دایکمایە لەگەڵ باوکما لەگەڵ برایەکما بڕۆم حوڕێتی خۆم وەرناگرم بۆ لەگەڵ ئەوان نەڕۆم من هاوسەرمە بۆ خەڵک لەگەڵ هاوسەری خۆیان سەفەرەکا خۆی کێشەکە ئەلێرایە هەم ئەم تۆزێ شتەکەشی گەورە کردووە مادەم تۆ حەز بە سەفەرەکەیت و دەبڕۆ بە تەنیا خۆ بڕۆ لەگەڵ کەسوکارتە لەگەڵ خزمێکتا بە گروپێ بەڵام ئەم نا ئەم ئەیەوێت لەگەڵ ئەما بێ ئەمیش ئەڵێ من ناوێرم لەگەڵ تۆیا بم لەبەرەوەی. تووشی بەڵایەک ئەبین کە ئەم ئەم کێشەیە ئەوەیە بۆیە بێ ئەو ئەفکارە بگۆڕێ چارەسەری ئەم برا بەڕێزە گۆڕینی ئەو فکرە غەڵەتەیە کە ئەمە لە واقعا بوونی نییە تەنیا لە دروستکردنی مێشکی خۆتە ئەگەر ئەتەوێ چارەسەری کێشەکە و بێت و ڕێگری لە مناڵەکان نەکەی بڕۆن بەم لاولایە ئیلا ئەبێ ئەم عیلاجە ئەم چارەسەرە وەرگرێ تا فکرەکە ئەگۆڕێ بنکۆڵیەکەیت و لە جیاتی ئەو فکرە بۆگەنە فکرە ڕاستیەکە دابنێی کە هەموو کەس لەگەڵ خێزانی خۆیا سەفەرەکا. ئەگەر قەدەر وابێ خوا لە قەڵەمەکەی لێیابێت و کە ئەمە هەر چواریان بەیەکەوە بن بەخوا بەیەکەوە بن و بەیەکەوە نەبن هەر ئەبێ ببێ بەڵام ئەمەی کەم وتوێتی ئێمە خۆ و توێژینەوەکانی کەی خوێنینەوەی خۆمانێکن لە سەتا نەوە و نۆی نایەتە دی ینی لە سەتا نەوە احتیمالە لە سەتا یەک بەس خۆ یەکە چییە خۆ چەندها خێزان هەیە خوشکی من حادیسەشی کردو هیچیان لێ نەهاتوە سەیارەکەی تۆزێ شتێکی لێ هاتوە خۆ گەر حادیسەیەکیش ببێ چەنەها تەیارە ئەوە نیە گڕی گرتوە نازانم چی کردو هاتووە نیشتۆتەوانی و چارەسەری کە مەبەستم ئەم شتەکەی وا لێ کردووە بە یەکەوە بین تر کۆتایی ژیانیان ئەم هەموو پارەیە بۆ کێ بڕوا ئەم بیرکردنەوە غەڵەتەی هەیە با بچینە لای کاک ئیحسان. سەرەتا سڵاو دکتۆر گیان دەست خۆشی ئەم بەرنامە جوانەو لێ ئەکەم وە بەخێرهاتنی میوانەکانت ئەکەم. ئەم تا ماوە پارەکانی لەگەڵ مناڵەکانیا بەش کات ژیانیکی خۆش دابین کا بۆ خێزانی بەڕاستی خێزانیشی ئەبێ حەقی حەقی باتێ شتێک لە مێشکی ئەم پیاوایە کە دروست بووە پێویستی بە چارەسەرە هەموو شتێکیش حەلێکی هەیە جا بۆیە پارەش بێگومان کاک ئیحسان گیان هەموو دەردێک دەرمانی خۆی هەیە بە نیسبەت ئەوە شەوانێک کە ئەو ناسیاوەی ئێوە یا دراوسێتاناوە یانی ئەوەی ئەڵێ ماڵی خۆنەخۆر بۆ چەکمە وەر یانی ئەگەر من خاوەنی پارە بم ئەگەر خۆم نەتوانم بۆ خۆمی سەرف کەم چاوەڕێ بکەم مناڵەکانم بۆم کەن یانی ئینسان ئەبێ لەو پارەی هەیەتی خۆی خێر و خێرات کات خۆی چاکە بکات خۆی سەرفی کات خۆی خزمەتی خۆی چا نەک دای بنێ و کۆی کاتەوە و بڵێ مناڵەکانم بۆ مەکەن ئەوە بەڵگەی حەقیقی مناڵەکان بۆ بۆی ناکەن و مناڵەکانیش کە پارە چوە دەستیان لە باوکم هەمووی لەبەر دەستی خۆیان بۆ نەیکرد من بۆ بۆی بکەم لەبەرەوە ئەوە لایەکێتی بە نیسبەت ئەمەشەوە کە جەنابت دەڵێی با لەگەڵ مناڵەکانیا خۆی کێشەکە ئەمەیە ئەم ناتوانێت لەگەڵیانە بڕۆ ئەم فکرە بۆگەنە هەیە خۆی چۆنیش بیرەکەی تۆ ڕفتار ئاوایە ئەم وەختێک ڕەفتاری ئەگۆڕێ لەگەڵ ئەوان بڕوا کە فکرەکە بگۆڕێ بڵێ من وەکو هەموو کەسێکی تر سەفەرەکەم و خوا چی لە چارەی نوسیبێتی با ببێ ئەگەر نەشبێ وەکو ئەم عالەمە هەزاران خێزان هەیە یەت و ئەڕوا هیچیشان لێ نایە ئەبێ ئەو فکرەیە بگۆڕێ ئەوەش پێویستی بە چارەسەر هەیە یانی ئەم هەتا ئەم فکرەیە لە مێشکی دەرنەکات هەتا ئەو ترسەی هەبێ بڵێ من لەگەڵ ئەوان نەڕۆم و ئیتر هەموومان بەیەکەوە مرین و پارەکە ئیتر بۆ بێگانە و بۆ خزم و کەسی دوور دەبێت من بۆ وا بکەم با خێزانەکەم بە تەنیا بێ خۆم بە تەنیا بڕۆم ئەگەر خۆشم شتێکم لێ ها بۆ ئەوانە یا ئەوان ڕۆشتن شتێکی لێ ها و من ئەمێنێتەوە ئەمە فکرەکەی ئەمە سەرچاوەی کێشەکان لێرەیە. بۆیە زۆر کەسێ بە داخەوە تووشی ئەو فکرە وەسواسیە بێ، فکرەیەکی بۆگەنە، مێشکی دروستیەکا. ئەم ئەڵێ دڵم واڵێ، دڵ وا ناڵێ. خۆی لە ناو مێشکایە. ئەم بیرکردنەوە غەڵەتە، ئەم تەوەقوعە هەیە. دوای ئەوە خۆی خستۆتە استغفر اللە شوێنی خوا. پێشبینیە کە ئەوە ئەبێ و ئەوە ئەبێ کە وا نییە. ئێمە نازانین دەقەیەکی تر چیە بێ. نازانین نیو دەقەی تر چیە بێ. جا بۆیە چارەسەری ئەو ئیلا ئەوەیە. تر قبوڵیەکە کێشەکانیان چارەسەر بێ قبوڵیشی ناکات و خۆی ئەمێنێتەوە لەوانەیە خراپتریش بێ زۆر سوپاس کاک ئیحسان گیان ئەچمە لای مامۆستا هاوکار. زۆر سپاس کاک دکتۆر دەستان خۆش بێ بەڕاستی من دەستخۆشی لەم خێزانەش ئەکەم کە کێشەکەیان هێناوەتە لای کەسێکی پسپۆڕ و نەچون خۆیان قەراری لێبەن وەکو داوەریەک هێناویانەتە ئێرە. سام خێزا ئەم خاتوونە وا زانی ئەم ڕەزیلە بەڵام من ئەتوانم بە دڵنیایی لە سا 99 ناڵێم لە سەتا سەد پێی بڵێم کە ئەمە ڕەزیلی نییە و نموونەشمان زۆر بۆ هێنایەوە بەڵکو ئەمە حاڵەتێکی دەروونییە ئەچێتە ئەفکاری وەسواسی بالضبط بیروباوەڕی وایە. خۆسەپێنەر و جۆرێک لە فۆبیا و تۆقین من و ترسی من ئەمەوێ ناسروشتی. یەک یەک نموونە بهێنمەوە بۆ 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 هەردووکیان خێزانی ئەم بەڕێزە وا تەسەور بکات کە مێردەکەی نەخۆشە گورچیلەی سست بووە پێویستە گورچیلەی بۆ بگۆڕن دوای کە گورچیلەی بۆ گۆڕن ئەبێ ماوەیەکی زۆر عەزل بێ لە ماڵەوە ناتوانێت بچێتە دەرەوە لەو حاڵەتەیە گلەیی لە مێردەکەیەکە کە لەگەڵی ناچێتە دەرەوە ئەم حاڵەتەی ئەمیش ئێستا هەر نەخۆشیەکە کە وای لێ کردووە ناتوانێت ئەم سەفەرە لەگەڵ ئەوانە بکات لایەنی دەروونیە بۆیە پێویستی بە چارەسەرە وا باشترە هاوکاری بکات یارمەتی بات بچن چارەسەری ئەم کێشەیە بکەن نەک ئەوەی کێشەکە گەورەتر بکەن، بەڵام لایەنی دووەمی کێشەکەش کە هاوسەرەکەیەتی پێویستە هەنگاو بنێ لەگەڵیانا بەرەو چارەسەرەکە بچنە لای کەسێکی پسپۆڕ لای دکتۆرێکی دەروونی تاکو هەوڵی چارەسەری ئەم کێشەیە بەن و مادەم کێشەکە دۆزراوەتەوە چییە پێم وایە چارەسەرەکەشی ئاسانە بێت زۆر قورس نابێت. زۆر سوپاس مامۆستا هاوکار خۆ فعلا یانی. ئەم دەردە عیلاجەکەی تەنیا ئەوەیە تۆ سەرچاوەکەی وشک کەی. تۆ خانوێک کە هەیە دڵۆپاکە تۆ ئیزعاج کردووە دڵۆپێ چارەسەری چیە؟ خۆ 50 شتی لەم دیوە لێ بە سوودی نیە ئیلا بێ سەرچاوەکەی بچی شوێنەکەی بدۆزیتەوە لە حیمیەکەی چوزانم کۆنکرێتیەکەی چی لێکەی چی لێکەی تا بنەبڕی بکەی ئەمیش بیرکردنەوەی هەڵەی هەیە یەکەمیان فکرەی وەسواسی یەتە ناو مێشکیەوانێ هەر شتێک بێ من سەفەر بکەم ئەمرین هەموومان بەیەکەوە کە ئەمە وانیە لە واقع کەس نازانێ کەی ئەمرێ کەس نازانێ سەفەری کرد تووشی چی ئەبێ تۆ ناتوانی زەمان کەی بڵێ من ئیلا سەفەر ماکرد ئێ خوا نەخواستە ئەگەر قەدەرەکە وابێ خۆ کاکە ڕەنجان تۆ بێ لە ماڵی شەو نەخەوی لەگەڵ ئەوانە بۆ حسابە بێ خۆ گەر ڕۆژمان تەواو بێ سەقفەکە کەوێتە خوارە بەسەرمان ئەگەر تۆ بیر لەوە بکەیتەوە براکەم غازێکە بەرە بێت و زۆپایەکە گڕ کاکە و بیرکردنەوانە کەی بیرکردنەوانە شتی شازن شتی تایبەتین حاڵەت تۆ ناچی لەگەڵ حاڵەتە تایبەتەکانە مامەڵە بکەی ئەوانە ئیستیسنان بەڵام حاڵەتە تەبیعیەکە ئەوەیە کە جەنابێ لەگەڵ هاوسەرەکەتا هاوکاری یەک بکەن یەکەم ئەو ئەم ململانێیە کەم کەیتەوە کچی من بەم شێوەیە مامەڵەی لەگەڵا نەکەی کۆ کەسێکی ڕەزیلە و هەر خۆی خۆشەوێ ئێوەی خۆش ناوێت و هەر بەدوای خۆی و هاوکاری و ڕەفیقەکان نازانم چی ئەبێ ئەوە جارێ واز لێ بێنی و جەنابیش ئەبێ واز لەو فکرەی بێنی کە ئێستا من پێ دەڵێم جەنابت پێویستە بە چارەسەرێ براکەم. باشە دکتۆر خۆ شێت نیم یانی وا تەسەورەکەم من شێتم و لەگەڵ ئەوەشا کێشەی خێزانی چی زیاد لە پێویست ئەم مەوزوعانەی گەورە کردووە هیچ شتێکی لەو شێوە نییە. کاک ڕەنجان یەکەم شت هەر کەسێ کێشەیەکی هەبوو یەکسەر بڵێ من خۆ شێت نیم بە قوربان شێتی شتێکە ئەوە لە ناو خەڵکا باوە ئێمە وەکو زاراوە زاراوەیەکی تر لاین زانستی ئەڵێن تووشی نەخۆشی عەقڵی بووە بەڵام ئەوەی جەنابە کێشەی دەروونیە فەرقی هەیە لەگەڵ عەقڵیە بە قوربان لایەنی عەقڵی و تۆ کێشەی نییە ئەوانی کاڵی شێتن و لایەنی عەقڵی هەیە ئەوە لە پرۆسە عەقڵیەکانیشی تێکچووە وەکو پێویستیش ناکات بەڵام تۆ هیچ کێش لەگەڵ من و لەگەڵ هاوسەرەکەت و لەگەڵ ئەم میوانانە لە لایەنی عەقڵیەوە فەرق نییە بەڵام لە تێگەیشتنێ بۆ ئەو دنیا جۆری بیرکردنەوەکە و نەخۆشە تۆ پێویستە بە گۆڕینی بیرکردنەوەکەوە هەیە براکەم ئایا هەموو کەس وەکو تۆ بیردەکاتەوە؟ چ کاتێ تۆ بە تەبیعی دانرێی؟ یەکێ لە پێوەرەکانەوەی وەکو زۆرینەی خەڵک وابی. باشە زۆرینەی خەڵک وەکو تۆ لە ماڵەوە دانیشێ و ئەڵێ بەس ژنەکەم بە تەنیا بڕوا من بە تەنیا یاخ بەیەکەوە سەفەرەکەن؟ بەیەکەوە سەفەرەکەن زۆرینەی خەڵک. بەس تۆ ئەڵێی نا وا نییە. کەواتە تۆ تەنیا بیرکردنەوەکەی تۆیە کێشەی بۆ دروست کردووی. ئەوەیە پێویستی بە چارەسەر هەیە. مەسەلە شێتی نییە. دوای ئەڵێی کێشەی خێزانی بۆ دروست نەکرد. چۆن کێشەی خێزانی بۆ دروست نەکرد کاکە؟ ئەوە ناڕازییە. لە هەمان کاتا هاواری لێ ئەستاوە ئەڵێ ئێرە و ئەوێ نایەڵێ بڕۆم. تۆزێ بۆ ماڵە سەیارەی بۆ کڕیوم ڕاستە سەیارە هەیە بەڵام نایەوێ لەگەڵ مناڵەکانە بێ لەگەڵ ما بچین بۆ ماڵێ ئەڵێ نا دەعمەکەی نازام ئەوەکەی ئەم بیرکردنەوەی پێویستی بە چارەسەری براکەم ئینجا گەر تۆ تەوێ لەم حاڵەتە ڕزگارە بێ و ئەمە دووبارە نەبێتەوە ئەبێت تۆ چارەسەر وەربگری. یانی دکتۆر بەڕای تۆم پێویستم بە چارەسەرە ئەوانەی کە ئیڵێم هەڵەن من هەمیشە ئەمەوێ ماڵ مناڵەکەم بپارێزم بۆ پارێزگاری کردنە لە ئەوان کە نامەوێ پێکەوە بچینە دەرەوە ئەگەر نا من هیچ کێشەیەکم نییە. داخەوە ڕاست نییە ئەو بیرکردنەوە ڕاست نییە بەقوربان ئەو وەختێک ڕاستە بوو کە تۆ بچیتە دەرەوانێ دوژمن نار و یا بە قازیفە و بە نازانم بە بیکەیسی بۆ دابنیشن بڵێ ئێستا هەمووتان ئەکوژن ئەڵێ با نەچینە دەرەوە چونکە بۆم دانیشن بەڵام تۆ چیەکی خۆ تۆ بۆ شەڕ ناچی تۆ بۆ ناو داعش ناچی براکەم تۆ تەیارەیەک هەیە لە مەتار وەکو ئەو عالەمە سەدان کەس هەیە جاری وایە لە ڕۆژێکا هەندێ مەتار هەیە لەوانەیە نیو ملیۆن خەڵک سەفەرەکە ئەرێ لەو نیو ملیۆن خەڵکە ئەو ڕۆژە سەفەری کرد ئەو هەفتەیە یەکێ نەکەوتە خوارەوە یەکێ نەمرد بۆ تۆ ئەکەوی دوای تۆ مە علم الغیب من من چەند جار من دووبارە کردیتەوە کاکە بەمێ لە مێشکێ دەرکا تۆ علم الغیب پێ نییە بەس خوا ئەزانێت پێنج دەقەی تر چێ بێت دەقەیەک تر من و تۆ نازانین ئەوە لە دەسەڵاتی من و تۆیان نییە چارەسەری تۆش چیە براکەم یانی ئەوە نییە تۆ یەک دوو جاری تریش پێشتر ئەمە دووبارە کردەوە من دەرمان و عیلاجم بۆ چیە و من دەرمان خەک دەرمان نییە ئەم کەیسەی تۆ دەرمانی تیا بەکار نایە جۆرێک لە چارەسەری دەروونی هەیە کاکە ڕەنجان پێی ئەڵێن چارەسەری عەقڵی هەڵچوونی ڕەفتاری یانیشی عەقڵی هەڵچوونی ڕەفتاری یانی لە ڕێگەی قسەکردنەوانێ لە ڕێگەی گفتوگۆوە لەگەڵ جەنابتا پێویستە یعنی لەم بەرنامانە ناتوانرێ ئەوە بکرێ چونکە کاتی ئەوێ یانی لەوانەیە بە پێنج جەلسە نازانم چوارە پێنجە شەشە چەند هاوکاری ئەو کەسە ئەکەی ئەبێ کە مناقەشە و گفتوگۆ لەگەڵ ناکەن شتەکانت بۆ ڕوون نەکەنەوانێ تا قەناعەتێکی لا دروست بێت کە ئەوەی هەتە فعلا یەکێ لەوانە کە تۆ توانای پێشبینی کردن نییە کەوا ڕوو ئەیا ئەمە چەنەها نمونە و گفتوگۆ مناقەشاکی تا بگەیتەوە قەناعەتە ئەوە بەس خوای گەورە و توانای هەیە ئێمەی مرۆڤ نیمانە منیش مرۆڤم کەواتە نیمە دووەم. ئەوەی کە ئەگەر هەر کەسێ سەفەر لەگەڵ هاوسەرەکەی بکات و تووشی حادسا بێ، نەوەڵا سەدان نموونەو بۆیەتەوە کە فڵان کەسی خزمتان سەفەری کرد لەگەڵ هاوسەرەکەیا هیچیشیان لێ نەهات، هاتیشنەوە بە سەلامەت. وە دەکرێ تۆش تاقی کەیتەوانێ لەگەڵ کەسوکاریا ڕوا هیچی لێ نەبووە لەگەڵ تۆیا. هەموو ئەمانە براکەم پێویستی بە کات هەیە. ئەبێ ئەو ئەفکارانە، ئەو بیروباوەڕ، هەتا ئەو بیروباوەڕە خورافی، نامەنتقی، نادروستەی ناو مێشکت نەگۆڕن تۆ چارەسەرت نییە. هەر بەم شێوە بەردەوام بی وە خراپتریش دەبێت چونکە لە دانیشتنێکی ترا خاتون جەنابە وتێ بیدایەت وا نەبوو ڕۆژ بە ڕۆژ ئێستا زیاترە بێ بڕەکەی یعنی کە تۆ بڕەکەی ڕۆژ لە دوای ڕۆژ زیاتر بوو ئەبێتە هۆی ئەوە کە کێشەی خێزانی زیاتر دروست بێ وە جارێ سەفەریکی لەگەڵ کەس و کاریە دوو جار کردی سێم جار ئەڵێ من هاوسەرەکەم یعنی معقولە من لە دۆڵێکەوە لە دۆڵێکی تر ئێستا ئەڵێی چی براکەم؟ وەڵایی دکتۆر من هاتووم کێشەکەم چارەسەر بێ نەهاتووم چارەسەر وەرگرم. یاخی کێشەکەی تۆ ڕەبتە بەوە برام خۆمە حکایەتی مێشەوە بۆ ناکەین کێشەکەی تۆ پەیوەندی بە بیرکردنەوەی غەڵەتی خۆتەوە هەیە. کاک دکتۆر ئەم بە من ئەڵێ کێشەکە و گەورە کرد ئاخر من ئێستا عەیبە هەنێ شت بڵێم کە بە ماڵ و بە سەیارەکەی هەڵەیە چوار مانگە تەبریدی سەیارەکەی سوتاوە چەنێکە پێڵێم ناتوانێ بچێ چاکی کە من کە خزم و کەسوکارەکەم ئەبینم هەست بە کەمییەکەم کە مێردەکەم ئاوهایە و کە بە شان و باڵی خۆی هەڵێ و بە سەروەت و ماڵەکەی ئەنازێ. ئاخر دەزانی چۆنە کچی من تۆش ئەوەی ژێر بەهەچی ژێر بەڕێمێ هێنە سەر بەڕە خۆ بەو شێوەیە نییە یانی تۆ خۆ حەز بە جلی جوان و جل و بەرگ و مەسەرەکەی لەوانەیە و حەز بەوە نەکات ئەوە کێشەیەکی ئەوەی گەورە نییە هەیە جلێکی خاکی و تەبیعی لەبەرەکە هەشە نەوەڵا ئاخر مۆدێل و مارکە من مارکە بۆ لەبەرەکەم بۆ پارەیەکی زۆر بەم بەوە جلێکی تر ئەکڕم ڕوبعێکی ئەوەشی پارەی تێ نەچێ ئەوەنەی قاتێک کڕم مارکەیەکە چوار قاتی ئیعتیادی پێ کڕم و ژیانی خۆش بەقەی دە مارکەکە کاتی پێ بەمە سەر ئەمە بیرکردنەوەی ئینسانەکە ئەمە بیرکردنەوەی نەخۆشی نییە ئەمە بیرکردنەوەیەکی اقتصادیانەیە ئەو لەوانەشە لە جل و بەرگا بەو شێوەیە بێ کە جل و بەرگ لە ڕەفیقی وەرەگرێ ئێوە خۆ جارێک وتی وتی من جاری وایە سەفەرەکەین هەدیە جلێ بۆ ئەنهێنم ئەوانیش جلێکی هێنێ من ناچێتە خانەی ئەو حاڵەتەوە من نازانم تۆ هەرە توێ بەرە ئەوی بەری کە ڕەزیلە ئەخر وا نییە کچی من یعنی ئەو حاڵەتە حاڵەتێک کە کە ئیلاقەی بە بیرکردنەوەی غەڵەتی خۆیەوە هەیە ئەبێ جەنابی هاوکاری پێ کچی من ئەگەر ئەتەوێ کێشەکە چارەسەر بێ لە کوردەواری خۆمان شتی زۆر جوان هەیە ئەڵێ چەپڵە بە دەسێ لێ نایرێ یعنی تۆ بتەوێ ئەو لە تەڕەفێکەوە بە تەنیا چارەسەری خۆی بکات تۆ هاوکاری نەکەی ناکرێ تۆ هەر بێتەوە ماڵەوە دە جەلسەش وەرگرێ دە دانیشتنیش وەرگرێ بەس هەر هاتەوانی تۆ بۆڵە بۆڵە دەستی پێکرد و با بچین بۆی ئەوە بکەین و چۆنە بێ نازانم چی خوا مەسعەف ڕێ نازانم چی شەکە تێکەچێتەوە لەبەرەوە چۆن لە دەرەوە پێویستی بە دانیشتن هەیە پێویستی بەوە هەیە وردە وردە بنکۆڵی ئەو فکرە غەڵەتانەی ناو مێشکی بکەی و لە شوێنی فکرەی نوێ دابنرێ ئەبێ تۆ هاوکار بی کە هاتە ماڵەوانی تۆ پشتی بگری هاوکاری بکەی بۆ ئەوەی کێشەکەی چارەسەر بێ دوا قسە بۆ جەنابێ. وەڵا دکتۆر ئەساسی ئەو قسانەی کە ئێستا کردی هەستەکەم فێر کراوە ئەگین ئەو قسانەی قەت نەکردووە و قەتیش لێم نەبیستووە و ئەگەر لێرەش باسی ئەوە کات کە تەبری سیارەکەی وایە و نازانم ئەوەکەی وایە کەسێک کە خاوەنی 35 دەفتەر بێت تەبری سیارەکەیش ناکە کەسێک کە خاوەنی 35 دەفتەر بێ جل لە برادەرەکەی وەرەگرێ کەسێک کە خاوەنی 35 دەفتەر بێ ئەکرێت ڕۆژ لە ڕۆژان گوێی لەوە بوو بێ کە ژنی دووەم بێنێ. سەیارەکە گەر تەبریدەکە جارێ ئیش نەکا خۆی کێشە نیە لەوانەیە ئیلاقەی بە جۆری بیرکردنەوەکەو هەبێ مەرج نیە یانی ئیلاقەی بەوە بێ هەر کەسێ پارەی هەبێ خۆ زۆر کەسێ پارەی هەیە وەڵا ڕەزیل و قرچۆکە بەخوا هیچ شتێک نە سەیارەکەی ئەگۆڕێ و نە جلێک ئەکڕێ و لەم و لەو شت وەرەگرێ بڕاو بێ خەڵکێکی زۆر ئێمە کە پەیوەندیمان پێوەکەن حاڵەتێک کەیسێ باسی کەسی نزیکی خۆیەکە ئەڵێ ئیمکانیەتێکی زۆر زۆر باشی هەیە بەڵام بەسەر ڕێگایە ئەڕوا عینەکێکی گەورە لە چاوەکە ئەڵێ بزان بڕغویە بزمارێ شتێکەوە نیە کەوتووە ئەشیای فیتەری شتی واگا بۆ هەڵی گرێتەوانی و سبەینێ بەکاری بێنە کاکە هەیە هەیە لە کوردەواری خۆشمان وتویان ئەڵێ هەیە دوو لە ڕووی ئێوە بینەران ئەڵێ لە کەری تۆپیوە گەڕێت تا ناڵەکەی لێکاتەوە برام هەیە ئینسان هەیە بەو شێوە بیرەکاتەوە ئێمە ناتوانین کاری لەوە بکەین لەبەرئەوە ئەو ناچێتەوە بڕواش ناکەم یانی ئەم خاتوونە بوختان بۆ تۆ دروست کا بڵێ سیارەکەی بەو شێوە نییە و بیکا بە شێوەیەکی تر یانی بزەبت تەبریدەکەیش ناکە بە حقت ئەگە تۆ سووری لەسەرەوە ئێمە سەیری تەبریدەکەی ئەگەین وەڵا بەخوا ئەگەر تۆ بۆ دڵنیا بوون هەرچەند ئەو ئیشی ئێمە نییە بەڵام بۆی دڵنیا بین کاوە وەهمی لە مێشکان نییە سارەی تۆ تەبریدی تەواو بێت و ئەم بیانوو بۆ بدۆزێتەوانێ خۆ هەموو کەس ئەتوانێ سەیری کە بزانێ ئا ئاوا سلفێ لێی تەبریدەکەیش پێکەی. ئێستا ئەتەوێ چارەسەری کێشەکەو بێ؟ ئەگەر ئەویش واز لەو شتانە بێنە منیش هاوکارێ بم. ئەبێ کە تۆ هاوکاریەبی خۆ بە ڕۆژ و دوو ڕۆژ وازی لێ نایەنێک چی منەوە خۆ بە ڕۆژ و دوو ڕۆژەوە دروست نەبووە ئەوە وەکو جەنابت باسەکەی ماوەی چوار پێنج ساڵە تووشی ئەم حاڵەتە بووە لەبەرئەوە من ناڵم چوار پێنج ساڵە بێ چاوەڕێ بکەین تا چارەسەرە بێ بەس بەلانی کەمەوە چەند مانگێکی بێ خۆ بە ڕۆژ و دوو ڕۆژ نابێ دانیشتنەکان وەرەگری و ئەو ڕێنمایانەی ئەو کرێ و مناقەشە و گفتوگۆی ئەکرێ نابێ مێشکت جام بێ تۆ شتێ بڵێیت و عەکسەکەی تۆ بڵێ و شتێ بڵێ ناگەنە نەتیجە کێشەی خێزانی بەو شێوە چارەسەر ناکرێ بێ هاوکاری یەکتری بکەن هیچی ترتان ماوە بەڕێزەکەم؟ وەڵایی هیچی ترم نەماوە بەڵام یانی ئێستا ئێستا حەزم لە پێش چاوی تۆ پێی بڵێم من هەفتەی ئایندە دیسان سەفەرێکی وام هەیە بۆی هەفتەی ئایندە کێشەم بۆ دروست نەکات دیسانەوە کە ئەچمە تیجارە چشمە دەرەوە. نا ئەوە ئەوە بڕوا ناکەم ئەوە کێشە دروست کات و تۆ ڕێگری لێکەی بچێ بۆ کاسبیەکەی خۆی نا من سەفەرەکەی خۆی ڕێگری بکا لێ ناکەم. بەڵام بە مەرجێک هاتەوانێ چارەسەر وەرگرێ بەڵێ. تۆش هاوکاریەکەی. هاوکاریەکەم. هیوادارم ئیشاڵڵا چارەسەرەکە سەرکەوتوو بێت و ئێمە ناڵێم 100% گرێنتیەوە دەێنێ تۆ داوا لە منەکە ئەڵێ منەگە سەفەر کەم گرێنتیەوە مەیتێ بێمەوە بە سەلامەت وەڵای برام خۆمە سەلاجە نییە بڵێم بۆ ساڵێ لەوانەیە کارەبا بیسووتێ بەڵام من تەوەقعەکەم خوای گەورە تەمەنەکەی تۆی یابێت و ئیشەڵا 50 ساڵی تر بژی سەفەرەکەی ئەتوانی وەکو تۆ پێشبینی شتی شەڕ بکەی بەڵێ تووشی حادیسا بینەوە ئەتوانی پێشبینی خێریش کەی مادەم هەر بیرەکەیتەوە بەڵێ سەفەرێکی سەلامەتەکەین وەکو ئەو عالەمە ئەڕۆین هیچ شتێکیش ڕوو نایە وڵاتانیش ئەبینین کەش و هەوایەکی خۆشیش تیایا ئەژین و جەوێکە گۆڕین و ئەو سترێسەی لەسەرمانە دوایی بە سەلامەت دێینەوە دەست بە ئیشی ترەکە ئاوا بیر بکەرەوە کاکە تۆ مادەم بیرەکەیتەوە بیر بە لایەنە پۆزەتیفەکەی بکەرەوە بۆ بە لایەنە نێگەتیفەکەی تۆ لەگەڵ ئەوەشا دایمەن بیر لە شتی خراپەکەیتەوە بیر لە لایەنە لەوانەیە لە سەد حاڵەتە حاڵەتی ڕووبا تۆ بە زەویەکەەوە لە بیرە بەڵام نەوە نۆی ڕوو نایە دا ئەو نەوە نۆ باشە بە لەبەر چاو بگرە براکەم ئەگەر بەم شێوەیە بیر بکەیتەوە من دڵنیا دەکەم ئیشاءاللە کێشەکان چارەسەرە بن و بەڵام ئەگەر هاوکاریش نەکەی وڵات کێشە لە خۆی چارەسەر نابێت خوای گەورە ئەڵێ لە تۆ حەرەکە و لە من بەرەکەت ئێمەش ئەبین بە هاوکارتان و چی پێویستە لە خزمەتتان نابین. خۆشەویستان ئەڵقەی ئەمجارەمان لێرەدا کۆتایی هات تا بەرنامەی داهاتوو تا هەڵقەیەکی تر خودای گەورە پشتیوانی هەموو لایەک بێ خواتان لەگەڵ.